يا نوري مالكي بو هنگا ويدي ويد هجموني خوي و تايفي شيعه بسرنا او تشكدا بس بينت لا برامبرج دا كار بكاد بو كم كردنا ولا واسكرني د صلاتي كردو سنة لو نو تشاندا بریاری با پارێزگاکردنی قەزاکانی خورماتو و تەلافەر و فەلوجە گرژی دەخاتنی و پێکاتەکانی عێراقەوە بە تایبەت پارێزگاکانی سەلاحەدین و نینەوە ئەمبار ڕۆژنامە نووسانیش پێیان وایە مالیکی دەیەوێت بەم بڕیارە هەژمونی تایفەی شیعە و لیستەکەی خۆی زیاتر بکات لە بەرامبەریشدا کار بکات بۆ کەمکردنەوەی دەسەڵاتی کورد و عەرەبی سونە لەو ناوچانە هاتووە وەکو سیاسەتێکی تایفی وەکو سیاسەتێکی لاوازکردنی لایەنێک بەرامبەرەکەی بڵێن وەکو لایەنی سونە وەکو لایەنی کورد مەسەلەن بۆ ئەم سیاسەتە بۆ کەوە ئەم سیاسەتە پێڕۆ بکا هاتووە دەستی کردووە بە دروستکردنی پارێزگا دروستکردنی پارێزگا تەمانە بێ لە ناخی جەماوەرەکە هەڵقوڵە مەسەلەن تۆ جەماوەرەکە داوانەکە مەسەلەن جەماوەرەکە خۆی ڕازی نەبێ بۆی کەوە بکرێتە پارێزگا یانی کردنی بە پارێزگا بە بڕیار بەڕای من شتێکی هەڵەیە شتێکشە تەنها لە بەرژەوەندی سیاسەتی تایفی مالکیە ساقه بێتە هیچ کە بەرژەوەندیی کە عێراقی تیا نیە پێم وایە مانا هەمووی مەرامی سیاسی لە پشتەوەیە وەلە ئێستاشدا بە مزادەیەکی سیاسی و هەڵبژاردن دەبینرێ لەبەرەوە ئێمە نزیکە بینەوە لە بانگەشەی هەڵبژاردن بەرەو هەڵبژاردنی ئەنجومەنی نوێنەرانی عێراق دەچین پێم وایە لە ئێستادا هەر تەسریحاتێک یا لێدوانێک بدرێ لەسەر هەر ناوچەیەک لەلایەن بەرپرسانی باڵاوە لە ئاستی وڵاتی عێراقدا وەکو وڵاتی فدرالی عێراق ئەوەی تیا دەبینرێت و دەخوێنرێتەوە پێشترش ئەنجومەنی قەزای خورماتوو لە دانیشتنێکی نائاساییدا بە کوی دەنگ بڕیاریدا لە ڕووی ئیداریەوە قەزاکە بگەڕێتەوە سەر کەرکووک و لە پارێزگای سەلاحەدیندا ببڕێت بەڵام حکومەتی عێراقی ئەو داوای ئەنجومەنی قەزاکەی بە هەند وەرنەگرتوو لەسەر داوای جاسم محەممەد وەزیری وەرزش و لاوانی عێراقی بڕیاری بە پارێزگاکردنی خورماتووی پەسەند کرد کە ئەمەش کاردانەوەی جیاوازی لێکەوتەوە ڕۆژنامە نووسان و مامۆستایانی زانکۆش پێیان وایە مالیکی ئەم پرسە بۆ پروپاگەندەی هەڵبژاردن بەکاردەهێنێت وەک هەوڵێک بۆ بەدەستهێنانی دەنگی تورکمانە شیعەکانی ئەو قەزایە بەبووە چۆنی من مالیکی دوو ئامانجی هەیە لە پشت ئەم بڕیارەوەی کە بۆ تەلەعفەر و بۆ دوو زاوێتی یەکەم دەوێت بەمە زەربەیەک لە سونەکان بدا کە داوای سونەکانی ڕەت کردوێتەوە بۆ ئەوەی کە هەرێمی سەربەخۆ بۆ خۆیان دروست بکەن دووەم پروپاگەندەی هەڵبژاردنە دەوێت بەم بڕیارەی ڕای تورکمانەکان بەلای خۆیدا ڕابکێشێت بۆ ئەوەی لە هەڵبژاردنی پەرلەمانی داهاتووی عێراقدا کە لە مانگی چوار ئەنجامە درێ تورکمانەکان دەنگی پێبدەن دەنگ بە خۆی و بە لیستەکەی بدەن کە پروپاگەندەیەکی هەڵبژاردنە سانی ئەتوانێت لەو حاڵەتە دەست بگرێتە سەر بیرە نەوتیەکانەوە ئێمە بەڕاستی من ئەمە شتێکی زۆر زۆر بەتایفی ئەزانم کە هەوڵدانێکە بۆ زیاترین کەسبکردن بۆ دەنگ بۆ هەڵبژاردن بەڕای ڕۆژنامە نووسان پرسی بە پارێزگاکردنی هەرێک لە قەزاکانی تەلەعفەر و خورماتوو و فەلوجە جگەلەوەی مەرامێکی سیاسی لە پشتەوەیە هاوکات هەوڵێکیشە لەلایەن نووری مالیکی سەرۆکوەزیرانی عێراق بۆ کەمکردنەوەی نفوذی تایفە و نەتەوەکانی دیکە لەو ناوچانە چونکە هەموو ساڵێک مالیکی لە سەروبەندی هەڵبژاردنەکاندا هەوڵی دروستکردنی قەیرانێک دەدات تاوەکو لەلای تایفە شیعە وەکو پاڵەوانێک دەربکەوێت هاوکار مستەفا کەناڵی ئاسمانی کەرکووک هەرچەندە کار و پرۆژەکانی ئیدارەی کەرکووک بوونەتە مایەی دڵخۆشی و ڕەزەمەندی دانیشتوان بەڵام کەم و کورتی و کەم تەرخەمی لە جێبەجێکردنی هەندێک پرۆژەدا بووەتە مایەی نیگەرانیان بەشەیەک لە دانیشتوانی گەڕەکی ڕووناکیش ئاماژە بۆ دەکەن کەم تەرخەمی بەڵێندەری پرۆژەی قیرتاوکردنی گەڕەکەکەیان نیگەرانی کردوون بۆ هۆیشەوە داوا لەلایەنی پەیوەندیدار دەکەن بە دواداچوون بۆ کێشەکەیان بکەن بەڕێوەبەری پرۆژەکانی شارەوانی کەرکووکیش ڕایدەگەیەنێت هەر کۆمپانیایەک یان بەڵێندەری کەم و کوڕی و سستی لە جێبەجێکردنی پرۆژەکان هەبێت لێپرسینەوەی لەگەڵدا دەکرێت ئەو کار و پرۆژە جۆراوجۆرانەی ئیدارەی کەرکووک لە ناوچە جیاکانی پارێزگاکەدا ئەنجام دەدرێن بۆ تەجێی خۆشحاڵی و ڕەزامەندی سەرجەم پێکاتەکانی شارەکە و تەنانەت پارێزگاکانی تریش بەڵام کەمتەرخەمی لە جێبەجێکردنی چەند پرۆژەیەک و سستی کاری هەندێک کۆمپانیای جێبەجێکاری پرۆژەکان بۆ تەجێی نیگەرانی بەشێک لە هاوڵاتیان لەوانەش پرۆژەی دروستکردنی شۆستە و قیرتاوکردنی گەڕەکی ڕووناکی شاری کەرکووک دانیشتوانەکەی داوا لەلایەنە پەیوەندیدارەکان دەکەن بە دواداچوونی زیاتر بۆ کاری کۆمپانیای جێبەجێکار و بەڵەندەرەکان بکەن و لە کەم و کورتی پرۆژەکان بکۆڵنە و ڕێوشوێنی قانونی لەگەڵ کەسانی کەمتەرخەم بگرنە بەر دەستخۆشی لە محافظی کەرکووک کەکەین بەڕاستی ئیشێکی چاک کردووە و بەڵام من وەکو دانیشتووی ئەم گەڕەکە وەکو با بڵێین ماڵم لەم کۆڵانەیە ڕەخنەیەکی زۆر زۆرمان هەیە لە
ألم إيشا بكو يعني أولا بابلين أم إيشا كراو بوري مداري وشتوايتيا هر معلو هصاو بحسابي خوي بابلين لجفاني خوي باري در كدو باری وشتی تا کردو تو هر یکی مالی بابلین مصرفی گذاری کردو هی دستی کرد تو آورج مقاول که هات و به معنی گشتی حل وشن دی تو پروژه این مکان جادو رصیف بلند را که هیچ باش نیه لگلمان خاصتا من چیشه خاصم هی لگلی و ایر مال دکمی عمو سلانت و تم کار کت چاچ کم وم و این چاچی نکن اما لسر من نیه ختم ولد چاکین و تم باشه گلی نکن من ارم ل ارم بل نقابه اماکم شکایت کم ندستن آن زنان دوای من روشما کسان پیسیان هیا هنایونن بردم دکان من اینوی دکان کنن کامو هفته ایش نکام ولا از زرد بدن بام کره اه لبرام قلیم هیا لسر ام پروژه من هو کم مختاری گرچه روناشی امس کالاین من هیا برام بردم بالندری کلم گرکیا جیب جیکا ام بالاین داره که هاتو تا ام سنوره وام پیش هم وشته وعی مولید کانی گرکه ابری ببی اوی هیز دانی کی تاکات و دو بوری کان بوری مالان اشجنه ببی اوی هیز بوری یک تاکات و هر همو خلقی ام گرکه هاتو تن لای من سکالا انو سنو الین یما بوری کان من اشکان و وار کان من ابری و با بالاین داره که الین که کجان امانه ما و تاکره و بالاین داره که به هیز جوری پرسیاری لی نگه جوابی انش نداده تو اما که دانشوانی گله کی رونا کی منش رو خون کار یک دال سبز من پروژانه از آنی بلین یک کم ترخمی کی زوری تی داره پیدا که مزایی کلاو امسال همونی تیک شو کز نزدیم مزایی کان سیلیات و خو امنا حالا کنن و کم ترخمی کی زور لام قابل کنیه ایش کان زوب رن کن خاکی جنرالزی لیانو دا کین که بازوترین کرد ام که شنوم بود سعی بگیرد تو چون ام گله کی ملاری کم ایش کی مزاییش تی پر بکلاو ام صلّى الله عليه وسلم قالانو تيك دراو خلقانش من آفرد دراو بروبری پروژه کانی شهروانی کرکوک اماجی بو او کرد قربو کردنوی زیان لکوتوان لاستوی بلندرکان او هر کمپانیا او بلندرک بخراب بره کردنو سستی لکارکانی هبید لپرسنوی یا سای لگل دکرید اما هر کمپانیا که چه تا هج گرکی که او پروژانی جبجه کت هچی زرد یک لو منطقه ده چی کار با بید چی باری آو بید چی مجاری یا هر صبیان درگاه دیوار مالک نظم نیویشه بید چای چی کاتو هم حالتر جزور جاروی داو چکه من خو منو که شهروانی لناو داخل ایشه کن توش چشی مجاری و باری و دیواری خلکو هنه دیواری کنه های جاری و های ارمه بلا هم حویل نظم نی عقده که بید چای چی کاتو به هچ حالتی که واش کر رو ادر اگه زنن نکراو اتوان خبر من پیبدن لشهروانی هر به تلفن یک پیان چکنو هر پروژه هج نقصانی که تابه وری نگرین پاری ندینه زور جار پروژه ها مقاول جاده کن مجموعی بیز جاده نوزده باش بودانی که خراب ولم لگل آقای ما سلفکه من را گرتو هیچ من نده و پی تا چاک کرده تو هنه جار دوی اوی پارکی ور گرتو تو تیک چو تو هر دل زرعی نهایی اکاتی که اسلام اکر اسلام انکلو تا چاک کرده تو اگر اوش رد که او صالح مدی صیانی هر نه او صالح پیچا کریت و انجا پاری نهایی که پیدا لبر و هیچ حالتی که تیپر نه بسریم ها ولی جانی چیز داریش متابعه که ما خوان هم پروژه دایری که من سمقیم ها تختی تو متابعه معنی خوان ل شاریانو متابعه کن اداره کرکوک برداوم له هولی جوانکرنی سیمای شهر ده ل استاج ده اگر گشت یک بناو شارکه بکید او گورانکاری و پیشکوتنانه ابینید کنزم دراون بلام اوی بو تمای دل گرانی لای بشک له هولاتیان خراب بره کردن و سستی له بره چونی بشک له پروژکانه ل لاین کمپانی جبهجکارو بلندرکانه شفان محمد کانالی آسمانی کرکوک گابریل میرون سروچی دسته پر زرانی نیو دولتی راست فیردرا و بابد و داتونی دوسته چیمیا بران کرنی شاری حلبجر رای گیاند سی کیسی